هەموو جۆرەکانمان هەیە خەڵک لە ڕانیە و حاجیا و هەتا بگرێت لە هەولیر و سلێمانیژڕا کە ڕێیان کەوتێرە بۆ سەفرەی سەوزەی خۆیان دەبن لەگەڵ خۆیان چونکە جادەکە ڕێی سێڕێی دیانان و حاجی ئۆمەران و ئەو شوێنانەی بەسەرەوەیە ئەوەی دێ ئەگەر جومعەش نەبێ لا دەدا سەوزەی خۆی لەگەڵ خۆی دەبات جاروەیە بە قسووسی ئەگەر تاریکیش دابێ شەویش دابێ دێن لە دەرگەی دەدەن لە ماڵێ داوای سەوزەی دەکەن دەڵێن دەڕۆینە خوارێ بۆ گەڕان و بۆ سەفرە و ئەو شتانە سەوزە پێمان خۆشە سەوزەکەی لەگەڵ خۆمان بەری ئاوەکەشی هەمووی خاوێنە ئاوی بیریە ئی ئێرەش و ئی ئەو ماڵانەی خوارێشی هەمووان ئاوەکەیان خاوێنە ئاوی بیریە و بە ئاوە چ خاوێن ئاو دەدرێ بۆیە خەڵکەکە دڵنیایە گەر ئاوەکەی خاوێنە بۆیە سەوزەکەی بەباشی دەبن بە دڵنیاییەوە ئێرە گوندی دارەبەنە لە دۆڵێ سەوزەی زۆر خاوێنی هەیە ئێمە هەفتانە هەفتەی ڕۆژێک دوو ڕۆژدەین لێرە سەوزەی خۆمان دەکڕین دەڕۆینەوە ئاوەکەی خاوێنە سەوزەی جوانیان هەیە کەوەریان هەیە سڵخیان هەیە تەڕەتیزە و کەرەوزیان هەیە مەعدەنووسیان هەیە زۆربەی سەوزەکانیان هەیە هەرچەندە ئێمە بە خۆمان بە دیاری و دادەنشینکەری دەکرێتەوە ڕادۆسین تا دەدروێتەوە دەیبڕنەوە ئەوجا بە خۆمان دەیخۆین ئا باشترنەوە ئێستا شاری دەکرین نازانی مەوزوع چییە نازان چۆن ئاو دەدرێت چۆن خزمەت دەکرێت بەڵام ئێرە لە بەر چاوی خۆتە بە ئاوی بیری بە ئاوی پاک دەدروێتەوە و کەش و هەواشی فێنچی هەیە لنوي